بۆ کاکە هێمن و کاکە هێرشی کلیپسازی خۆشەویست. بژی کاکە ئارامی بەلاشاوەی، کاکە شێروان سیان، کاکە سەنگەری ئاسایشی خۆشەویست، کاکە سەنگەر کوردی. بە ناوی خۆمەوە بەخێرهاتنێکی گەرمی هونەرمەندی خۆشەویست کاکە فەرمان بێدانەی خۆشەویست دەکەم. بەخێر بێ سەر سەر و سەر چاو. بژی کاکە ڕابەری سەباح مەنچی خۆشەویست. هەر بژی سۆرانی مام ڕەحمانی. ئای لە دەست ئەم ژینە تاڵەی یاخیمە بە ڕۆژی ڕوون، خۆزگەم بەوەی هەر نەبووە و نەهاتۆتە ڕووی گەردوون، خوایە بۆ وام لێ دەکا زەمانەی زاڵم و مەلعوون، وەک شێتانم لێهاتیە کەوتم داماو و زەبوون، هێندە لە خۆم بێزارم دەگریم بایە دڵ و دەروون، شوکری تۆمە ئیلاهی بە هەبوون و بە نەبوون، چاک دەزانم پێشی من زۆر کەس هاتون و مردون، کەس نەیزانی ئیلاهی بۆچی هاتن بۆچی چوون، پایەدار بێ مام زیاد قەت لانادەم لە قانوون، لەگەڵ بەهێزی کوڕی گەلێشی کردم مەمنوون، میوانی ئارینە هەرچی بۆ ئێرە هاتوون، بۆ هێمن و شێروانی لەو ژیانەی سەرکەوتوون. هەر بەیادی عەمەی شەوکەتی خۆشەویست لێرە نیە جێگای خاڵی بەیادی عەمەی شەوکەتی. ئای تەمام نیایە بەو ژینەی بەشم غەم و کەسەرە ژیان مردنی تێدا ئەبی کێ تێیدا بەختایە وەرە خۆزگەم بەوەی هەر نەبووە و لەو ژیانەی بێ خایە بەرە کێ وەک من لەو دنیایەی بێ یار و قەلەندەرە خودایە شوکری تۆمە بۆ وایە ئەو قەدەرە قەسەم بێ بەو خودایەی پاشای گشت بوونەوەرە بۆ هیچ کەس وەفای نیە دنیا داری بێ بەرە هەر کەسێ لەو دنیایەی بێ سایە و بێ سێبەرە ئیشاڵڵە لە دنیای دی ئاسوودە و بەختایەوەرە دەچێ تا ئەو بەهەشتەی پڕ لە حۆری و گەوهەرە خۆشیەکەی نەبڕاوەیە ژیان تێیدا تا سەرە مام زیاد لە ئەڵمانیای دانیشتیە و بەرامبەرە ئاگای لە بەهێزی بێ جدی ئەو پێغەمبەرە ئاری بە لاشاوەی دایمە بۆ من سەروەرە هاتوە و بەخێری دێنم گەورەی من کاک ڕابەرە بەندی شێروا سیانیە دانیشتیە و بەرامبەرە پایەدار بێ ئیشاڵا چاوم مامە سەنگەرە کاک شێروان لێرەیە دایمە بۆ من سەروەرە بۆ هێرشی کلیل ساز وەک عەزرەتی عومەرە. ئای بۆ هیچ کەس وەفای نییە نەعلەت لە دنیای فانی کێ وەکو من بەدبەختە چارە ڕەشە لە ژیانی خۆشیم لە دنیا نەدی بێجگە لە ماڵ وێرانی ئەمشەو بە غەمباریەوە گریاوم تا بەیانی هەر بیرم دەکردەوە زۆر زۆر بە نیگەرانی هاوارم کرد خودایە تۆ پاشای گشت جیهانی لەو ژیانەم نەجات دا بە سوکی و بە ئاسانی ئاواتم ژیانێک بوو بژیم بە کامەرانی کەچی ئەویشم نەدی نەژیام بە شادومانی بە نەعلەت بی زەمانە زاڵم و بێ ویژدانی هەموو دنیا هی تۆ بی. بای درێژی و بە پانی ڕۆژەک دادێ جێی دێڵی دەبێ زۆر باش بیزانی لەگەڵ دنیای بێ وەفا مەیکە بەر بەرەکانی دڵی کەس مەڕەنجێنە هەرچەندێشی دەتوانی مەنازە بە گەنجیەتی و ماڵ و سەروەت و جوانی ماڵ و سەروەت هیچ نیە خۆت بۆی مەکە قوربانی پاش ئەوەی لە دەستت چوو دەگانی گەورەی هەر بۆ خوایە ڕوو ڕەشی بۆ شەیتانی پایەدار بێ کاک هێرش کێ دەڵێ تۆ ئاغانی من وام زانی بە دینی سوێند دەخۆم بە قورئانی نەمزانی لێی دووری و تەعیاتیش نازانی. هەر بۆ کاکە تاریخی فەڕەنسی خۆشەویست دۆستی مامە زیادیە. ئای لێرە ماڵمان بار دەکا دەڕوا بۆ بێژینگ بەسەر ناوێرم مەکچەی ماسکەم لەبەر پۆلیس و عەسکەر هانای بە بەر خوای دەبم دوەمین بە بەر پێغەمبەر هەناسەکم مەڵکێشا لای دڵم دەرچوو دووکەر لە ئاهی من دەسووتا ڕانیە و بتوێن و پشدەر هەموو کەس دۆستی خۆی گرت ئەمن و تو خاکمان بەسەر هەرچی کاگاری دەیڵێ بەسەر چاو و بەسەر سەر مام تاریخی فەڕەنسی بەو بەندانە دەچمە سەر دۆستی مام زیادیە لە یەک نەبن پێغەمبەر سۆرانی مام ڕەحمانی دانیشتووە بەرامبەر سۆران بە لاشاوە لە فەرمانی ناچمە دەر یادی دیار گوستانی باڵ دەگرم وەکو کۆپتەر بۆ دیار گوستانی بەسەر چاو و بەسەر سەر ئەو کوردیە لێرەیە و بارەکەڵڵا کاک سەنگەر. ئای هەزار ماشەڵا جوانی جوان و نەرم و عەلیمی لەبەر سەر کوڵمت دەمرم دەدرەوشێتن وەک سیمی دڵدارم خۆشەویستم بۆ دەردی من عەشیمی جوانی وەک تۆم نەدیتیە لە ناو هەزار فلیمی هاوار دەکەم خودایە تۆ ڕەحمان و ڕەحیمی حاشا دڵداری ناکەم لە پاش چاوی فەهیمی بابم دەنێرمە داوای لەگەڵ مەلا کەریمی بێ تۆ ئەو کچە بۆم نەبی دەچمە ژێر خاک و لیمی بۆ هاوکار ئێڵسیا ئەو بەندانەی تەقدیمی لاعیبی تۆپژیە دەزانم چەند مهیمی دۆستی سەنگەر کوردیە بۆی دەڵێم بە تەنزیمی بۆ سەنگەر و هاوکاری دەیڵێم وەک سەید برایمی. ئای دوێنێ دیم لە خیابان و لە بازاڕ داتەوە 200 سڵاوم لێ کرد ئەسڵەن جواب ناداتەوە هەر کچێ بێ وەفایە شەوێ ڕۆژ نەکاتەوە بریا و خاڵە وایە بەسەر ڕووی گۆناتەوە بریا و پشتێن دەبەم ئاڵا بە باڵاتەوە بریا و تۆقەیە بەم بە زولفی تاتاتەوە پایەدار بێ کاک سەنگەر ئەمنم لە پەناتەوە بۆ هاوکار ئێڵسیە باش بوو بیرم ماتەوە یاریزانی پۆبجیە هیچ کەس لێی ناباتەوە بۆ هاوکار و سەنگەری چاک بوو بیرم هاتەوە. هەرچی بەنگۆ دوژمنە ڕەبی خوا بیباتەوە بەخوا زۆر دڵم خۆشم چونکە ئاری هاتەوە. هەر کەس وەک من بیبینێ لە جێگای خۆی دەتاسێ کەزیای کردۆتە تەناف تا ئەمنی پێ ئەڵواسێ وەختە شێت و شەیدابم ئەمنش وەک شۆڕە لاسێ بۆ خواز بێنیم هەناردن ئامینێ و ئایشێ و خاسێ بەعبی ئەو کچەی نەدامێ بێ دینە خوای ناناسێ ماڵێ داچی خرابێ وەکی کاو لێ نەڵاسێ هەڵی دەگرم و دەڕۆم دەیبەمە لای بەیتاسێ ئەی فەزوو تەشەمامەی بڕزی لە بن کراسێ پایەدار بێ مام زیاد با پێم نەڵێ نامناسێ لە خۆشی ئەو ئاریەی دەیڵێم کەلیمەی عاسێ سندم خواردیە بۆی دەڵێم وەکی فەقێی نەڵاسێ. لەبەر ئەو بۆشنەی دەمرم هەڵچوە دەڵێی دار گوێزە لەبەر ئەو سینگەی دەمرم پانە هەر دەڵێی مێزە شێر بم لە ماڵە مێردان تەواو ماندی و بێهێزە بەعبانێ بەعبی وێران لۆها بە قێز و بێزە دانیشتووی ناو هەولێرە ماڵیان لە سەر کارێزە هەزار خۆزگەم بەو کەسەی ئەو جوانەی لامێزە دیبەگەی لە سەر ژێڕم خورمەرە و چل هەوێزە پایەدار بێ مام زیاد سەروەری من بەهێزە بواری بەلاشاوەی سڵاو لەو گەنجە بەڕێزە پایەدار بێ کاک هێرش دەڵێ فەرماندە هێزە لەگەڵ ئەو کاک هێمنەی خودایە بیان پارێزە لەگەڵ ئەو کاک هێرشەی خودایە بیان پارێزە هەڵپەڕە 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 ئەبا بتبینم سۆما چاوجوانی چاومەست دەسرەکەت ڕائەوەشێنم چاو مەژێ ئەڕا بە ئەنقەست دڵم لە دنیا پیسە و شۆڕێ نەچیە دەستی کەس شۆڕێ نەچیە دەستی کەس. هاوار وەرناگرم گرت لە تاجوانی لەیلایێ بە ڕۆژ قەولم پێ دەدا شەوێ لە ژوانم نایێ چیا من و ئەو کچەی لێکا ڕووی ڕەش بێ لە دنیایێ خێر و خۆشی نەبینی لە بۆ تاتایێ ئەو شۆلۆی دەسمە ژوانێ پاشی مەلای عیشایێ خوایە ئەو کچە بۆ من بی خاتری غەوسی بەغدایێ سەید ئەحمەدی کاریتان لە بۆم بکە دوعایێ چەند ڕدێن سپی هەیە بۆم ناردیتە ڕزایێ دەعشی دەڵێ پێشکەشە بابی نایەتە ڕایێ بۆ ئاری بەلاشاوەی دڵخۆش بی لە دنیایێ یاخوە لە شادی دابی لە بۆ تاتایێ یەعدی عەمەی شەوکەتی با نەڵێ ناوم نایێ بژی فەرمان بێلانە نەڵێ جوانی بۆ نایێ تەعجوب لە بێلانەی مم ئەو شۆکە دەنگی نایێ.